چین رضایتیان لە دژی بردمانەکانی تورکیا بۆ سەرپەکەکە ئەنجامدا. هاوکات خۆپیشاندەران ڕایانگەیاند مێژوو سەلماندوێتی قەندیل و کەمیشە سەربەرز دەمێنێتەوە و دەبێتە گۆڕستانی دوژمنانی. با دروشمی وەگێشێتی لەگەڵ تاین قەندیل بە ئامادەبوونی نوێنەری لایەنە سیاسیەکان و ژمارەیەک لە هاوڵاتیان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی کۆمیتەی حەوتی ڕێکخستنی تەقتەق گرمنوویەکی ناڕەزایی لەبەردەم باخی شەهیدنامیک ڕێکخست بۆ دەربڕینی هاوسۆزی خۆیان بۆ برینداران و شەهیدانی تەقینەوەکەی پرسۆس و تۆپبارانکردنی گەریلاکانی پەکە و قەندیل لەلایەن دەوڵەتی تورکیا. هەر لە گربونەوەکەدا چەندین وتار لەلایەن ئامادەبانە خوێندرانەوە تیایندا ئۆپراسیۆنە سەربازەکانی تورکیا ئیدانە کرا. دیارە داگیرکەرانی کوردستان لە هەموو قۆناغە مێژوویەکان گرچیان بەوە کردبێ و هەستیان کردبێ کە نەتەوەکەمان سەر قۆناغێک یان قۆناغێکی بڕیوە و باسکی شۆڕشەکەی و بزوتنەوەکەی ئەستوور بووبێ، زیاتر هەوڵیان داوە پلانی لێبجێڕن و هەوڵی سەرنگونکردنی دەستکەوتەکان و لەباربردنی سەرکەوتنەکانیان داوە بۆ ئیدانەکردن و مەحکومکردنی ئەو سیاسەتە چەپەڵە نامرۆڤانەی ڕژێمی تورکیا. ئەم کۆبوونەوەیمان بۆ دەربڕینی ناڕەزایی خۆمان و پشتیوانی کردنمان بۆ براکارمان لە ڕۆژئاوا و باکوور بە پێویست زانی. لەبرامبەر دەست درێژی وڵاتانی تورکیا و دەوروبەر ئێمە هاتوونەوەک و هاوڵاتێکی ئەم وڵاتە ئەم گەلە ئەم نیشتمانە ئیدانە و ڕیسوا و شەرمەزارکردنی ئەو هەڵوێستانە بکەین کە ئەمڕۆ دەست بە دەست درێژی کراوەتە سەر وڵاتەکەی ئێمە. بۆ ئێمە بەدەنگمان بە ڕێگمان بە هەڵوێستمان مەبەستمانە لێرە ناڕەزاتی دەر ببرین و ئەرکێکی و خۆمان و ئەرکێکی ئەخلاقی نیشتیمانی گەورەی نەتەوەی دەزانین کە هەموومان ئیدانە و ڕیسوا مەحکومی ئەمکارانە بکەین چکم ئەمە ئەرکی هەر تاکەیشی ئێمە. هەر لە گردبوونەوەکەدا هاوڵاتیان وێڕای مەحکومکردنی بوەردومانەکانی تورکیا ڕایانگەیاند وەک چۆن لە ڕابردوودا قەندیل بەغدای هەژاند ئاهواش ئەنکەرە دەهەژێنێت و خاچی کوردانیان بۆ دەکات بە گۆڕستان. وەکو یەکێتی نیشتمانی کوردستان بەڕاستی ئامادەین بە هەموو هێز و توانامانە. وەکو یەکێتی نیشتمانی کوردستان هەموو کاتێک لەبەرەکانی جەنگ دیفاعمان لەگەڵەکەمان و لە کوردستان کردووە، بۆیە ئێستاش ئێمە ئامادەین لێرەوە ئامادەین بە پێ وەکو یەکێتی نیشتمانی کوردستان بەرەو قەندیل بێن دیفاعتان لێ بکەین. وەکو یەکێتی نیشتمانی کوردستان هەمیشە پرژیری برایانی گەریلاین و پەیامێکشم هەیە بۆ ئەردۆغان. با ئەردۆغان باز بزانی ئەو قەندیلە ئەو بە تەیارە قەسفیەکە و بۆمبارانیەکە ئەو قەندیلەیە کە بەغدای هەژاند. ئێمە وەک مامۆستایانی شارۆچکەی تەقتەق بەتوندی ئیدانەی ئەو هێرش و بەلەمارە وەحشی گەریان نەکەین کە ڕژێمی تورکیا کردە سەر براکانمان لە قەندیل و لە باکووری کوردستان و هەلێر و دوپای دەکەینەوە ئیرادەی قەندیل زۆر لەوە گەورەترە کە دوژمنان بتوانن ئیرادەی بشکێنن. وەک سەرجەم شار و شارۆچەکانی هەرێمی کوردستان هاوڵاتیان و چین و توێژەکانی ناحیەی تەقتەق دەنگی ناڕەزایی و هاخوامی خۆیان بۆ براکانیان لە باکوری و خاکی تورکیا دەربڕی و ئامادەی خۆشیان نیشاندا بۆ چوونە قەندیل و هاوکاریکردنی گەریلا لە ناحیەی تەقتەقەوە. کاروان نازم، کەناڵی ئاسمانی، کەرکووک.